ماوەی چی زۆرە هونەرمەندان کراونەتە ئامانج بۆ هێرشکردنە سەر و ناوزەڕاندن و بەرتەسەکردنەوەی ئازادی کاری هونەری و ئازادی ڕادەبرین کە ئەمەش لە زاری هەندێک کەسەوە خۆی لە تەحریمکردنی هونەر و شکاندنی پەیکەرەکان و هەوڵدان بۆ ڕاگرتنی کارە هونەریەکان بە بیانووی جیاوازەوە و تەکفیرکردنی ڕیاجیاوازەکاندا دەبینێتەوە کە ئەمە کاریگەریەکی نەرێنی لەسەر ڕەوڕەوەی کاری هونەری و هونەرمەندان دروست کردووە و مایل قبوڵکردن نیە بۆیە داواکارین لە هەریەک لە پەرلەمانی کوردستان سەرۆکایەتی هەرێم سەرۆکایەتی حکوومەتی هەرێمی کوردستان داواکاری گشتی کە لە ڕێگای یاساوە بەر لەم شاڵاوە ناڕەوایە بگرن بۆ سەر هونەرمەندان و سنوورێ بۆ ئەو کەسانە دابنرێ کە بوونەتە مایەی ناوزەڕاندنی هونەرمەندان و بەر تەسەکردنەوەی ئازادی تاک و لێکترازانی کۆمەڵگاکەمان و داواکارین لە هەمووان کە پێکەوە ڕێز لە ئازادی یەکتر بگرین و جانی پێکەوەی و یەکتر قبوڵکردن زیاتر قبوڵ بکەینەوە و هەموومان بۆ کاری گەشەسەندنی کۆمەڵگای کوردەواری بێت.